چک لە تورکیا چووە سەر ماڵی کەونە دۆستەکەی بردبارانی کردن لە داخیەوەی سەیفوڵا برادەرە کۆنەکەی وازی لێ هێناوە نامەی دڵداری بۆ نانێرێ ئیدی لە گەڕەکە چاوی لێدا ناگرێ و گەمەی لەگەڵ ناکە بشرا باوکیشی لەگەڵ خۆی بردووە قەدەغەی هاتوچۆیان شکاندووە بە بەردی گەورە بەرەبنە پەنجەرەی ماڵەکە دایکی سەیفوڵا دێتە دەرەوە بەرەبنە یەک کچەکە زۆر دڵڕەشە چەقۆیەکی گەورەی پێ لێ ئەیا باوکی لەگەڵ سەیفوڵا ئەوانیش دێنە دەرەوە هەریەکە تێڵایەکی پێیە ئەمان بەدار دوانەکەی تریش بە چەقۆ هەر کەسەبەوی تر دەڵێ لێ دەبرا لە پڕا دایکی سەیفوڵا پەلاماری کچەکە ئەیا بۆی ناگیرێ بە پشتا ئاکەوێ ئێستا هەموو گیراون ئەمە کچێکی دڵپڕ لە کینێو چەند شەقام و بەربەستی بڕیوە تا گەیشتووەتە ماڵی کۆنەیارەکەی کە ناوی سەیفوڵایە کچەکە ناوی بوشرایە و مەبەستی ژوانێکی عاشقانەی نییە بەڵکو چاوی سوور بووە سەرەتا پەنجەرەی ماڵی کۆنەیارەکەی دەشکێنێت بەمە دایک و باوکی سەیفوڵا دێنە دەرەوە دایکی بەدارێک لە بوشرا دەدات بەڵام بوشرا چەقۆ دەردەهێنێت و دەستی دایکی سەیفوڵا بریندار دەکات دواتر هەر بە چەقۆ باوکی سەیفوڵاش بریندار دەکات لەو کاتەدا باوکی بوشراش دەگاتە ئەوێ وەک ئەوەی کارەکە پلاندارڕێژی بۆ کرابێت چونکە باوکی بوشراش هاوشێوەی کچەکەی چەقۆیەکی لەدەستە و باوکی کوڕە بریندار دەکات لەو کاتەدا بوشرا چەقۆیەکی دیکە لە قۆڵی دایکی سەیفوڵا دەدات ئینجا دەیانەوێت ئەوێ جێبێ هەڵن لەو کاتەدا سەیفوڵا لە ژوورەوە دەردەپەڕێت سەرەتا دارێک لە کۆنەیارەکەی دەدات و دواتر دەچێتە گیانی باوکە چەقۆ لە دەستەکەی بەتوندی لە یەک دەدەن و دایک و باوکی سەیفوڵاش دەیانەوێت کۆتایی بە شەڕەکە بهێنن بەڵام دایکی سەیفوڵا بە خراپی بەرزەوی دەکەوێت و ئازاری پێدەگات بوشرا ویستی کۆنەیارەکەشی بنیندار بکات بەڵام بۆی نەکرا و لەگەڵ باوکی شوێنەکەی ئەنجێهێشت دوای کەمێک ئەمبولانس گەیشتە شوێنی ڕووداوەکە و دایک و باوکی سەیفوڵایان برین پێچ کرد و گواستنیانەوە بۆ نەخۆشخانە هەر لەو کاتەدا تیمەکانی پۆلیس بوشرا و باوکیان دەستگیر کرد بوشرا و باوکی بە شکاندنی قەدەغەی هاتوچۆ و بریندارکردن تۆمەتبارن کۆسار عوسمان ڕووداو